خۆت لەو کەسانە بە دوور بگرە کە تەنها بیر لە خۆیان ئەکەنەوە و خۆپەرستن و متمانەت پێ ناکەن و تۆ لە پێش هەموو شتێکەوە نیت بۆیان. خۆت لەو کەسانە بە دوور بگرە کە چێژ لە خەمباریت ئەبینن و هەوڵ ئەیەن بتڕوخێنن. خۆت لەو کەسانە بە دوور بگرە کە قسەکانیان و کردەوەکانیان یەک ناگرنەوە. ئەوانەی بەهات پێ نادەن و هەمیشە ناچاریت ڕوونکردنەوە بەیت بۆیان. خۆت لەو کەسانە بەدوور بگرە کە هەوڵ ئەدەن ناچارت بکەن بەپێی خواستەکانی ئەوان هەڵسوکەوت بکەیت و نازانن داوای لێبوردن بکەن و بە لوتبەرزییەوە سەیری هەموو کەسێک ئەکەن. ئەگەر چاوت بە کەسێک کەوت کە تەنها یەکێک لەم تایبەتمەندیانەی تیا بوو ئەوا خۆت بەدوور بگرە لێی و دوورکەوەرەوە. ئەزیزانم سڵاوتان لێبێت ئەمشەو ئەستێرەیەکی بواری نواندن خانمێک کە ساڵانێکی زۆر زۆر زۆرە خزمەت بە بواری نواندن ئەکات ساڵانێک ئەو دەستی بەکار کردووە کە زۆر قورس بۆ خانم نواندن بکات لەم شارە جوانەیە ئەستێرەیەکی بواری نواندن ئەزیزێک و خۆشەویستێک خاتوو خەرمان هیرانی خەرمان گیان بەخێر هاتیت زۆر زۆر دڵخۆشم کە ئەمشەو میوانی لە لامان. چریکە گیان زۆر سوپاس چریکەی نازدار تۆ دەزانی ئەمن هەمیشە کە ئەتوو دەبینم دڵخۆشم ئەو ڕۆژ بە تایبەت کە لەو بەرنامە بەیەکەوەی هەمیشە من گەر کەسێک ساڵێکیش فەرقی تەمەنمان هەبێت ناتوانم پێی نەڵم داد یا کاک بەس خەرمان ئەوەنە نزیکە لە لە ڕۆحمەوە مەسەەن لەوانەیە کەسێک پێم بڵێ بۆ پێی ناڵێ خەرمانخانە پێ پێناڵی دادە خەرمان لەوانەیە پێی بڵم دادە لە زمانی تەلارەوە بەڵام هەستەکەم لە بینی کەسەکان کە نزیکن لێتەوە ناتوانانی خان بەکاربێنیت ڕاستە ڕێزە بەڵام هەستەکەی زۆر نزیکە کارەکتەرەکەی لێیانەوە خەرمان گیان لەسەر دەستپێکی بەرنمەکەم باسی ئەوەمان کرد کە تایبەتمەندی نەی بۆ کەسانی کە ئەتروخێنن هەمیشە ئەیانەوێ بە ویستی ئەوان بیت ئایا تۆ تا چەند ئەم شتە لە ژیان تا ئەچەسپێنیت؟ من لەوانەیە لە سەرەتاوە ئەو شتەم نەچەسپاند بێ ینی بەڕاستی بەڵام ئێستا سەدا سەد لەگەڵ ئەو قسەدام بەڵێ ئەوانەی کە زۆر نزیکتن هەتا خوشک و براشتن ئەگەر ئەتوو مەجبور بی ڕوونکردنەوە بدەی یا سوێندیان بۆ بخەی و وایان لێ بکەی کە بڕوا بە قسەکەت بکەن باشترین شت ئەوەیە خەت بکێشی و لێیان دوورکەویەوە ڕاستە یا ئەو کەسانێک کە هەز دەکەی ئارام نی هەز دەکەی تاقەی خراپت دەدەنێ بەڕاستی وایە جاری وایە ئەتوو هەندێک کەس هەیە بە ساڵ لێیان دووری دوای ئەو ساڵە دەتبینن یەک قسەت پێدەڵان تەنها ئەوەیە کە بریندارت دەکەن ڕاست بۆیە ئەوانە پێویست نین لە ژیانتدا هەبن بەڕاستی ئەو کەسانێک کە ئەزیەتت دەدەن ئەو کەسانێک کە هەست دەکەی تاقەی سلبیت دەدەنێ نەخۆشت دەکەن بۆیە باشترین شت ئەیە کە یانیم بە 100% لەگەڵ ئەو قسەدام لەوانەیە پێشتر کە لەسەر ئەو قسەیە نەڕۆیشت بم و زۆر جار شانسم دابێتە بەرامبەرەکەم یا ئیتر شتەکم بۆ هێنابێتەوە کە لەوانەیە لە مۆقفەک بێ مەبەستی ئەوە نییە بەڵام نا ئێستا زۆر بە جوانی ئیتر کە ئەو شتە دەبێ بەرامبەرم بە ئاسانی ینی بەبێ هیچ شتێک سەلام و خۆشەویستی و بەڵام زیاتر لەوەنە. کوردی جوانیان وتوەڵە قسە بجاوە اینجا بیهاوە شتێکمان لەو بابەتە هەیە جا هەنێک کەس یەکسەر ئەوەی کە تۆتت زۆر زۆر ڕاستە یەکسەر دەستپێکی قسەکان ئەو بنین لە دوورە مەسلەن کۆمنتێک هێن ئیتر ینی زەڕور نییە دەڵە بۆ قەڵەو بووی بۆ دەم و چاوای لێ هاتووە مشکلی تۆ نییە من کە گەرێکی گوا بڵاڵم وڵا حەز پێم خۆشە حەزەکەم خۆم حەزەکەم وابوو هەموو کەسێک خۆی ئەبینێت لەوانەیە مەسەەن ئەگە هاوڕێکی زۆر زۆر نزیک بێت شتێکی پێ بڵیت بۆی ئاگاداری خۆی بێ بۆی ئەوە بەڵام ڕێگە بە خۆم نایەم بەرەو ڕووی کەسێک بەم شێوازە قسە بکەم ئەمە زۆر زۆر قورسە بە داخەوە لە لای ئێمەش بوونی زۆر زۆر هەیە کە هەمیشە ئەڕوانن ڕوخسار ئەوە ئەوە بۆ وایت بۆ ئەمەنیت بۆ ئەوە ئەکەیت هەموو کەسێک بۆ خۆی ئەژیت هەموو کەسی بڕیاردەری ژیانی خۆیەتی لەبەرەوە زۆر زۆر قورسە ئەوان ئەو ئەو بابەتە نە ئەو بابەتە ئەگەر بێت و تۆ بڕیاردەری ژیانی خۆت نەبی ئەگەر وەکو ئەوی کە خۆت دەتەوێ نەژی ئەگەر تەسیری کەسانی کەت بەسەرەوە بێ و و دڵنیاش بی ئەو تەسیرانە هیچی لە جێگای خۆی نییە بەس بۆ ئەویانە بدڕوخێنن بەس بۆ ئەوەی ئەزیەتت دەن ئەگەر گوێ لەوان بگری تۆش نەخۆشی وەکو ئەوان یعنی من بەڕێ من ئەوانە نەخۆشن وە. ینی ئەوانە کەسەکەن زۆر جار جێگای بەزەین ڕاستە ینی نەک بۆ ئێمە لەوانەیە ئێمە علااقاتمان زۆر زۆر کەم بێ بەڵ خەڵک خەڵکانەکەیە ڕۆژانە بەر ئەو قسە بریندارکەرانە دەکەون بیر لەوە ناکەنەوە کە قسەکی ناخۆش کە کۆمێنتێک چۆن ژیانی ئەو کەسە دەڕوخێنێ چۆن تەسیری دەبێ هەتاکو دەمرێ ئەو ئەو وەزع لەگەڵیەتی جا بۆیە ینی کەسان دەبێ زۆر زۆر ئامادە بن بڕوایان بەخۆیان بێ تۆ کە بڕوات بەخۆت بوو نابێ هیچ قسەیەک تەسیرت تێ بکە ئەوانە فەرق دەکا وەکو وتت زۆر جار ئەتوو ڕەفیقت هەیە پێویستە ئاگادارت کاتەوە یا من لەگەڵ خوشکەکانم کە زۆر ڕەفیق من زۆر شت هەیە لێیان دەپرسم و چاوەڕێی ئەوشم کە نەقت بگرن قسەی ڕق بکەن تێدەگەی نەک هەموو جارێ بڵێن ئا ڕاست بەڵام کەسانەکەی هیچ پەیوەندیان بە تو نییە خۆیان حازر دەکەن لە بۆ سەدان بێنی یەک شتت پێ بڵێن بۆ پیر بووی ئێ بابە بۆ پیر نەبن هەموو کەس پیر دەبن بۆ پیر نەبن بەڕاستی کەس هەیە پیر نەبێ جا بۆیە بەڕاستی وایە قسەکەت سەدا سەد وایە و ئێمە ناوێ زۆر قسە هەیە تەسیرمان تێ بگا کە دڵنیاین قسەکان ینی بە مەبەست دەکرێت ڕاستە تەنها بۆ تێگاین دەرونیە ئەجا پێمان بڵێ لە چ شار و لە چ کۆڵانێک دەستپێکی ژیانت بردە سەر طبعا من زۆر جار باسم کردووە من باوکم خەڵکی هیرانە هیران و نازەنین بەڵام باوکم مدیری بەریدی ڕانیە بوو لە ڕانیەش ینی یەکەم کاری دەسی پێکرد بۆیە من و خوشک و براکانم هەمومان لە ڕانیە لە دایک بووین بۆیە زۆر جار ببوورە پێم دەڵێن تۆ هیرانی بۆ زمانەکەت گۆڕیوە من زمانم نەگۆڕیوە ئەمن سەدا سەد ڕانیەی قسە دەکەم بەس دەشتوانم یعنی هەندێک تەسیری باوکم بەسەرەوەی زۆر وشەی خۆشناوەتیش بەکاردەهێنم جا بۆیە من لە ڕانیە لەدایک بووم لە ساڵی 65 هەر لە ڕانیە سەتایی و ناوەندیم تەواو کرد لە ساڵی 1940 بۆ 85 هاتمە پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی لە ساڵی 19 بۆ نەوەت ئیتر پەیمانگام تەواو کرد و دوای ئەوە بوومەوە مامسا هەر لە منطقی خۆمان لە منطقی ڕانیە چەند خوشک برا بوون لە ماڵەوە طبعا من ئێستا خوشکی گەورم بەڵام پێش من خوشکەکم و دوو برام کە لە خۆم گەورەتر بوون برایەکەم پێشمەرگە بوو کە شەهید بوو خوشکەکەم لە خۆم گەورەتر بوو چواردە ساڵ بوو ئەو ئەمری خوای کرد پیرانی خوشکم ئەو لە من مناڵتر بوو کە من ئەوەی گورتی لەمدا ئەوی شەر ئەمری خوای کرد برایەکیشم کە زۆر لە بیرم نییە ئەو کاتە نۆ ساڵ دە ساڵ بوو بەس ینی سێی گەورە و یەکی بچکۆلە لە من هەیە نەماون دایکم یانزە منداڵی بووە ئێستا قوربانت بم ئێستا من کە خوشکی گەورەم سێ خوشک و چوار براین من کە خەرمانم ڤیان تەلار کە ئیتر ئەوە هەرسێکمان کارزان و کاروان و کاسترۆ و گیڤاراش کە برامن ینی ئێستا ئێمە سێ خوشک و چوار براین خێزانی ئاوا قەرەباڵغ و لە ژیانێکی بۆ تۆ چۆ گۆڕانکاری چۆنە لەوەی کە لەو خێزانەیت ئێستا مەسەرەن لەوانەیە هەنێک کات بە تەنیا بژیت کێشە دروست ناکات لە باڵانسی ئەو خێزانە؟ بێگومان کێشە دروست دەکا لە کاتێکدا کە تەنایی خۆت هەڵی نەبژێری بەڵێ من لە خێزانێکی قەڵباڵق بووم و پەیوەندێکی زۆر زۆریش بەقووەت لە بینی هەر یەکەمان هەیە هەتا ئێستا یعنی ئێمە هەر خوشکوبرانین ئیتر بە ڕۆح لەگەڵ یەکین و ینی ئەوانەی کە لێمان نزیکن ئەوە دەزانن بەڵام ماوەکی زۆرە ماوەی 32 ساڵە لە ئەڵمانیام خوشک و براکانیشم هەمویان لە سویدن یعنی لە تەنیا یەکدا دەژیم بێگومان پەیوەندیم هەیە لەگەڵا قسەیان لەگەڵ دەکەم بەس ئەو تەنیایی خۆم ئەو چونکی خۆم هەڵم بژاردووە هەز دەکەم یعنی هیچ تەسیرەکی نییە بەسەر ژیانم ڕاستە ڕاستە ئەی چۆن مەسەلەن هەر عینەن پرسیارەکاتەوە تۆ دایکت یانزە مناڵ تۆ چۆن بڕیارت دا تەنها یەک کچی جوانی تاقانەت هەبێ بڕوادەکەی ئەمن هەر بیرم لە منداڵ نەدەکردەوە لەگەڵ ئەوەی کە زۆر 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 حەزم لە منداڵە بە حکمی ئەوی ئەم خوشکی گەورە بووم باوک ئەو کاتە لە پەیمانگا بووم کە باوکم شەهید کرا لە 1970 کەوتمە ژێر بەرپرسیاریەکی زۆر برا بچکۆلەکەم کە گیڤارا بوو سێ ساڵ بوو ینی هەستم دەکرد یعنی ئەوەندەی کەم بەرپرسیارم بەوانە بەسە ینی نەمدەویست هەتا ببم بە دایک بەڵام دوای ئەوەی کەیتر تر بە هەر زروفەک بێ شوم کرد. تا پێ ساڵ نەمهێشت مناڵم ببێ هەستم دەکرد ئەگە مناڵم بێ لەوانەیە نتوانم ئەو گرنگە بە خوشک و براکانم دەم ینی لەلایەکەوە ڕاست نەبوو بەڵام ئەم پەیوەندێکی ئەوەندە بە قوتم هەبوو هەستم دەکرد تا ئەوانە لە شوێن و ڕێگای خۆیان دەبن من دەبێت لەگەڵیان بم بەڵام کە ئەو کچە جوانم بوو ئەو جا هەستم کرد خۆشەویستی زۆری زۆر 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 خوشک و برا و خۆشەویستی دایک و زۆر زۆر فەرق دەکات لەگەڵ ئەو خۆشەویستەی کە بەشێک لە ڕۆح و دڵی خۆت دێتە دەر بەشێک لە جەستەتە ینی بەڕاستی خۆشحاڵم زۆر زۆر سوپاس گوزارم کە من ئەو خۆشیە بوو بەنسیبم بووم بە دایکی کچەکی زۆر نازدار کە زۆر زۆر لێشی ڕازیم ئەوەندە کچێکی عاقڵە ینی تەمەنام دەکرد دە کچی وام هەبێ بەس تازە ڕۆ پالە نەسێنێ تەمەن درێژ بێت. باسی خێزانەکەمان کرد لەگەڵ تەلاری شاکەمیان بوو لەلام باسی ئەوەمان کرد کە ئێوە کێشێکی تەندروستی هەیە لە خێزانەکەتانە هەموو جارێک پێویستان پێ بووە کەسێک تەسحەیە بات و گورچیلەیەکی خۆی بداتێ زۆر جار ئەمە زۆر کەمە بینیت تەنانەت لە بینی خوشک و براشە یعنی زۆر قورسە بەشێک لە جەستی خۆت بدەیتە کەسێک ئێمە ئێوە ئەم ئەم شتە چۆن ڕوویە دەستپێکی چۆن بوو تا ئێستا چەند کەس لە خێزانەکەتان توانیوێتی بەشدار بێت طبعا زۆر جار کە لە بەرنمەکان ئەو پرسیارەمان لێ دەکرێ هەندێک کەس هەیە کۆمێنت دەنووسێ دەڵ ئەو مەوزوعە بۆ تەواو نەبوو ینی من لە ساڵی 93 کلیەم بەخشیوە بە خوشکەکەم و هیچ جاریش پێویست نەبوو باسی کەم چکی من آخر وەسە پێش نەبڕم لەوانەیە بۆ خەڵک جیاواز بێ بۆ من کە ئیشم لەگەڵ کردی جیاوازە ئەزانم کە کەسێک تەنها یەک گورچیلی هەبێ لەسەر سێت بێ هاوین بێت هیلاک بێت چینووی بێت خێرا ئاو بخواتەوە هیلاکیەکەی وە زۆر قورسە بەڕاستی ئەمە بۆیە من هەم دیس دووبارەم کردو پرسیارەکە ئەزانم دووبارەیە بەڵام من ئەزانم چەند معاناتی هەیە. نەچریکە گیان ئەتوو یەکێکی لەوانەیە کە زۆر لە من نزیکی وەکو تیشت ڕاستە بە تەمەن لە من مناڵتری زۆر بەڵام دائیمەن وە هەست دەکەم بەشێکی لە من و کە قسە لەگەڵ دەکەم هەز بە ئارامە یەکی زۆر دەکەم بۆی پرسیارەکانت دڵنیا بە لەوەی کە ئارامیم پێدەبەخشێ لە سەرەتادا ئەو مشکلە لە ماڵی ئێمە دایکم و باوکم خزم بوون پورزای یەک بوون لەبەر ئەوەی ئیتر ئەوە دەبێتە حاڵەتی جێنەتیک لە منداڵەکاندا کە نەخۆشیەک دروست دەبێت هەمویان نایگرن من پرسیارم کرد وەخت خۆی لە ئەڵمانیا دکتۆرە گوتی ئیتر لە ئەو نەخۆشیە کە ئەزی کلیە کلیە سستیە ئەوەیە یەکێک دەیگرێ یەکێک نایگرێ ئاوا ئیتر خۆی و شانسیان ئا تر ئەوەیە لە سەرەتادا من برە ئەو برایە کە بۆم باس کردی کە منداڵم و من بیرم ناوی نەبەز بوو ئەویش هەر بەو نەخۆشیە ئەمری خوای کردو بەس ئەو کاتێ زانست ئەوەندە پێشکەوتو نەبوو ئالانی پزیشکی ئەوەندە پێشکەوتو نەبوو هەر نەیانزانی هەتا مردیش نەیانزانی چیە من لە ساڵی هەشتا سێ هیرانی ڕەحمەتی کە بردیان بۆ بەغا وتیان عزی کلیەتی و پێویستی بە کلیەیە ئەمە ئەو کاتەی من خوشکی گەورە بووم وەکو وتم ینی حەو کەس لە ماڵە بێجگە لە هیران گیڤارا زۆر بچووک بوو هەر هەمومان ئامادە بووین کە گورچی لەمان بدەین بە هیران ڕاست یعنی شتێک نەبوو بڵم وەڵام من دەمەوێت تەلار نایەوێت یا کارزان نایەوێت ڕاست ئەنی بەداخەوە ساڵێک زیاتر هاتوچۆی بەغدامان کرد ئەمەلیاتەکەیان کرد کلیەکەیان گواستەوە بەڵام ئیتر هەتا ئێستا نازانین هەڵە لە ئەمەلیاتەکەدا بوو هەڵە لە لەشی خۆیدا بوو کە کلیەکەی وەرنەگرت ئیتر بەداخەوە ئەو دوای ساڵێک شوشتنی کلیەیان بۆ کرد و دوایی ئەمری خوای کرد ئەو بوو براگچکە لە بچووکەکەم کە گیڤار ئەوی شەرعینی نەخۆشی هەبوو ببوورە باشترە ها. ئەو ئەو شتە بۆ ماوەیانە زۆر زۆر قورسە لە خێزانە بەڕاستی زۆر بەس ئەوم کرد گیڤارا کە تووشی ئەوە بوو بردمانە سوید کارزانی برام کلیەیدایە 20 ساڵ بە کلیەی کارزان گیڤارە توانی زۆر بە دروستی بژیا دوای 20 ساڵەکە دیسان کێشە بۆ کلیەی دروست بوو تەلار دای یعنی من کارزان و تەلار هەردووکیان داویانە بە برا بچکۆلەکەم ڕاستە بەڵام زۆر زۆر باشین یعنی ژیان بە یەک کلیە هیچ کێشێکی نییە وەکو وتت زۆر جار لەسەر سێدا بۆ چوار مانگ زۆر بە پێوە دەبستی سەرمات دەبێت جاری وایە بیرت دەچێتەوە ئاو بخۆی. سەرما تەسیری هەیە طبعاان تەسیری خۆی هەیە بەڵام دەبێت دائیمەن ئامادەبی بۆ ئەو شتانەی کە لە لای تۆ و پێویستی بە ئەوەیە ئاگار لێ بێ زیاتر ئاگار لە زۆر زۆر ڕاستە لە زەمنێکە کە دەستت پێکرد کە هوەر هەڵبژێریت چۆن عاشقی هوەر بوویت یەکەم جار چۆن هەستت کرد تۆ ئەکتەریت ئەتوانیت نواندن بکەیت و ئەوەت هەڵبژار بچیت بۆ پەیمانگای هونەرجانەکان طبعا ئەمن ڕاستی نەمدەزانی شانۆ هەرچیە باوکم بە ڕەحمەت بێ دائیمەن باسی شانۆی دەکرد دیگو لە هەر دنیا شانۆ هەبێ ئیتر پێشکەوتن هەیە شانۆ یەکەکە لە هونەرە هەرە ڕاقیەکان شانۆ باوکی هونەرەکانە ینی بۆ من زۆر ئەوە نەبوو من بوو خۆم لە لە مناڵیمدا منداڵێکی زۆر عجول بووم وەکو باسی دەکەن ئەمن بە حەومانگی بەسەر پێکەوتوم یعنی دایکم دەڵێت دانێنیشتی ڕۆیشتی دەڵێت لە ترسان کە میوانمان دەهاتون لە مێزەکی دەمان بەستیەوە هۆی خەڵک نەڵێ ئەو شتە گچکە چۆن دەڕوە جا وەکو باسی دەکەن ینی دایکم هزار ڕەحمەتی لێبێت دەڵێ ئەوەندە عجول بووی کە دەهاتم قەت لە بەردەرگە ئاوام بۆ نەدەکردی خەرمان دیگو هەر وام دەکرد یا لەسەر دار بوو یا سەر دیوار جا تەسەور کە یعنی ئەو ئەو حاڵەتانەی من زۆر منداڵێکی زۆر زۆر عجول بووم دوای ئەوەش ئەها لە خانەوە خۆت لاسای مامۆستام دەکردەوە هی دایکم هی باوکم یعنی کە گەیشتمە تەمەنێک یعنی لە تەم لە دوو سێم تەوەسە و دویم تەوەستە کە گوێم لە باوکم دەبوو باسی شانۆ دەکا ئیتر دەبوت من هەر دەبێ بچم بۆ پەیمانگای هونەرە جوانەکان بۆ سلێمانی باوکم زۆری لەگەڵ کردم تو ئەگە بە قسەی من دەکەی مەڕۆ بڕۆ بۆ دانیشگا وتی شەش تەواو کە ئەو جا بڕۆ بەڵام من ئەوەندە بە پەلە بوو ئیتر ئەوە بۆ باوکم بۆ خۆی هات لەگەڵم چەند خۆشە. دەستی گرتم طبعا لەو کاتەدا تۆ سیرکە ڕانیە ئێمە لە ڕانیە بووین ڕاستە ینی ئەو کاتە لە سلێمانی و هەولێریش هەتا لە دهۆک کوڕەکانیان کە دەهاتنە شانۆ دەبواە بە دزی ماڵی باوکیانەوە بێن ڕاست بەس من ئەو کاتە باوکەک لە پشتم بوو یعنی زۆر بە جوانیش یعنی مناڵ بووم بەڵام چکی خێزانەکەم ئەوەندە لە پشتم بوون بۆیە توانیم هەر کەسێکی ئاسایی نەبم لە پەیمانگا هەر نەهاتووم شانۆ بخوێنم و تەواوی کەم هەر لە سەرتاوە کە دەسم پێکرد ینی پیشانمدان کە من پەیمانگام هەڵبژاردووە چکی من بۆ ئەوێ دروست کراوم من بۆ شانۆ دروست کراوم من هەر کەسێک نیم بڕۆم شانۆ بخوێنم ئیتر ڕۆژ یعنی من بیرمە ئێستاش یەکەم شانۆگەری هیچ ئەوەی بوو ئەترۆحی تەلەبەکان بوو بە شانۆگەریەکمان هەبوو کە مامسا ئەحمە سالار طبعا نوع ئەوەی بۆ کرد دەرهێنان باوکم هاتە سەر شانۆکە و باوەشی پێدا کردم ئەو ئەو کاتە کە باوکم باوەشی پێدا کردم گوتم نە ئەوە جێگای منە ڕاستی هەستم دەکرد لە شانۆدا بڕوام زیاتر بە خۆمە لە شانۆدا دڵخۆشترم لە شانۆدا زیاتر خۆم دەبینمەوە ئیتر هەستانی هەنگاو بن دەتوانم هەنگاو بنێم دەتوانم ینی ئیتر شانۆ بۆ ئەو ماڵە گەورەی کە هەتا ئێستاش لەگەڵ منە خۆشەوە ئەوە عاشقیش بوویت بەس هەستت پێ نەکرد و کۆی کەوتت لە منداڵیەوە ئەو ئەو شتە ڕوویاوە من هەندێک لە هاوڕێکانی خۆت پێیان وتم وتیان کەسێکی زۆر شۆڕشگێڕ بووە لە پەیمانگا ئایا مەسەلەن چۆن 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 توانیوتە بەشداری شۆڕش بکەیت چۆن توانیوتە و خێزانەکەشت بە هەمان شێوە بوون و جەنابت ئاماژەت پێەیە و بەڕاستی خەڵکی ڕانیش خەڵکانێکی ڕۆشنبیر و زۆر زۆر جوانن بەو پێی هەنێک خزممان لەوێ هەیە هەنێک جار کە بەریان کەوتوم لە مناڵیەوە هەستم کردووە مەسەلەن لە ئاستی ڕۆشنبیری و بیرکردنەوەیان زۆر زۆر جیاوازتر بووە لە شوێنەکانی تر شۆڕش چۆن بوو لە لای تۆ لەگەڵ کچێکی گەنجی جوان توانێت شانۆش بکات و شۆڕشیش بکە تەوان پێش ئەوی من شانۆ بکەم دەسم کرد بە کاری سیاسی من ئەو کاتەی کە باوکم تەوان لە خێزانێکی چەپم بەڵێ ماڵەکەمان دائیمان جێگای کۆبوونەوە بوو جێگای ئەوە بوو کە خەڵک دەهات باسی سیاست دەکرا ینی زۆر زۆر تەسیری تێدەکردم ئەو کاتەش مناڵ بووم یعنی کە ئەو شتانە هەمووی بە چاوی خۆم بە گوێی خۆم دەمبیست بەڵام وردە وردە کە گەورە بووم بڕوا دەکەی ئێستا تەمەنی ئەوەم نەبوو کە ئیتر وەکو کەسێک لە کایەی سیاسیشدا ئیش بکەم بەڵام لەبەر ئەوەی زۆر ئەکتیڤ بووم زۆر وریا بووم توانیم بەشداری بکەم ئەو بوو دەسم پێکرد بە کاری نهێنی هەر لە ڕانیەوە دوای کە هاتمە پەیمانگای هونەرە جوانەکان لێرەش ئیتر لەگەڵ گروپێک ینی تا هەشتا و نۆش من تەخەرجم کرد لێرە لە کاری سیاسیدا بەنەهێنی من کارم دەکرد و بۆشم ئەوە بوو وا هەستم دەکرد شانۆ بەبێ ئەو بیر و باوەڕی کە خۆم پێ بڕوام پێێتی ئەو ئایدۆلۆژیایی کە هەمە تەواوکەر نییە بە بێ شانۆ بۆیە شانۆ و ئەو بڕوای کە پێم بوو زۆر زۆر کۆمەکیان بەردەکرد کە من ئیش بکەم و زۆر زۆر قووەتەکی زۆریشی دامێ ڕاستە ئەو کاتە لە ژێر زەخت و زەبرێکی زۆر زۆر بووین خەڵکەکی زۆر دەگیرا ئیتر ئەو کاتە بۆ ڕژێم فەرقی نەبوو کچی یا کوڕی بێگومان لە بەرنامەکی وا باس ناکرێ بەڵام چەندان جار ئێمە گەیشتوینەتە ئەوەی کە بگیرێن مامۆستاکانمان کەسان یارمەتیان داوین ینی زەمەنێک بوو بەڵام لەبەر ئەوی تۆ گەنجی بڕوای تەواوت بە مەسلەکەیە بڕوات بە خۆتە ینی ئەو ینی دڵخۆشم بەوەی کە من لە زەمەنێکدا ئەو کارانم کردووە کە دەمتوانی بیکەم. تاگەر ئەو ئەو شۆڕشەی ئەو کاتە کردوتانە و ئەو هیلاک بوون و ئەو هەموو شتێک کە کردوتانە کە بازێ جار گوێت لە کەسێک ئەبێت ئەڵێ سەد خۆزگەم بە سەدام زمانی سەدام حەزەکەی چی لێ بکەیت حەزەکەم نییە نامەوێ ئەسڵان گوێم لەو قسە بێ تەریق دەبمەوە زۆر زۆر هەست بە شەرم دەکەم کە یەکێک باسی ئەوە دەکا ڕاستە ینی بەڕاستی چکە ئەمە لە زەمنێک بووین ناکرێ بە هیچ نوعک تۆ خۆزگەی پێ بخوازی لە زەمنێک بووین هیچ خێزانێک نەبوو معارز نەبێ بۆ گرتن و کوشتن و لێدان و یعنی سوکایەتی یعنی کەرامەتیان بریندار دەکردی هەستن نەدەبوو ئەتوو بڵێ کوردم هیچ خێزانێک نەبوو یەک شەهید و دوو شەهیدی نەبوو هیچ داکەک نەبوو بە قوڕ بەسەری منداڵەکەی بەخێو نەکا و نەینێرێ نەبێتە پێشمەرگە و کە شەوان کەس نەیدەزانی چۆن دەکوژرێ بە برسێتی بە ینی ڕژێ ئەو ڕژێمەی کە هەر کەسێک خۆزگەی پێ دەخوازێ ئەمن خۆزگە دەخوازم ئەو کەسە کورد نەبێ بۆ مهم نییە چ کەسەکە بەس هیچم پێ ناکرێت بەس خۆزگە دەخوازم تەریق دەمەوە دەڵم خۆزگە و کەسە کورد نەبێت کە ئەو قسەیە دەکە ڕاستە ئەڵەن کاتی ڕاپەڕینەکە تۆ چیتەتە مزگەوتێک مایکەکە و هەڵگرتووە و هوتافێکە کێشاوە ڕێک پێمان بڵێ تافەکە چییە ئاوکو خۆی پێمان بڵێ وەکو پێم وتی ینی من دەموت ڕاستە دەموت چی ئەگە بیرم مابێ ئەڵە بە عەربیش وتوتە دەزای چ بوو تافەکان ئەو دەمەی فعلەن ئێستا بوو لە خەیاڵم نییە لەو دەقەی نازانم دەبێ ئێستا بیری لێ بکەمەوە لەگەڵ باسی دەکەم ئەو کاتە کە یەکەم جار ئەوە بوو ڕاپەڕین لە ڕانیە ڕوویدا منیش هەر وەکو هەمیشە هەر ئیتر نییە من دژە باو بووم هەر لە ئەزەلەوە دژی با ڕۆیشتوم تێدەگەی هەستمان کرد شوێن لە چەند لە چەند شوێنێک بوو بڵێ ڕاپەڕینەکە حیزبەکان لە ناو خۆیاندا خەڵک ئیتر من گوێم لە مزگەوت بوو کە ئەوەیان دەکرد گوێم لێ بوو کە قسەیان دەکرد ڕژێم ڕۆشتە نادەیان گۆ ڕژێم ڕۆشتە دەر و وەرنە دەر و ئیتر نییە جاروە تەژیان دەکردی بە لە کاتێکدا ئێستا لە چوار قڕنا بەعس و ڕژێمی تێدا مابوو هەر ڕانیە ئازاد کرابوو ئیتر بە ئەمن بە هەر چۆنێک بوو لە ماڵی خۆم گەیاندە مزگەوت لەوێ مەجموعەکی لێ بوون هەندێکیانم دەناسی هەندێکیانم هەر نەدەناسی وتم من دەمەوێ قسە بکەم خەڵکێک سیلاحی هەیە سیلاحەکەی بێنێ بێنە دەرێ تر تەواو دوژمنی بەعز ڕای کە ڕۆی بە شەرتێک هەر ڕانێژ بوو جارێ هیچ شوێنێکیش نەبوو بەڵام ها ئیتر بە و تافات و خەڵک ئادگادارکردنەوە و بەڵێ ئیتر لەو سەردەمەشدا هەر ئەوەکمان هەبوو رادیۆیەکمان هەبوو هەر لە رادیۆی دەنگی راپەڕینیان پێدەگوت لە منتیقەی ڕانیە بۆ ماوەک لەوێشی تر کارم دەکردووی تر تا هەوڵەکان هەنگاو بە هەنگاو هەر کەسێک بێ پەیامێکی هەبێ یا شتێکی هەبێت هەنگاو بە هەنگاو ئەچێتە پێشەوە بەڵام پرسیارەکە لێرەیە پرسیارە سەیرەکە لێرە ئەوەیە کەسێکی ئاوا شۆڕشگێڕ و کەسێکی ئاوا کە زۆر زۆر کوردستانی خۆشەوێت چۆن بڕیارە بەجێ بهێڵیت دەزانی چۆن من لە شوێنێکی کەش باسم کردووە ئەو ڕۆژەی کە لە سنووری کوردستان. ئاوا بووم هەستم بە یەک شکست کرد لە ناخمدا ئەها شتێک لە ناخمدا هەستم کرد شکا بەڵێ و گەورەترین هەڵی ژیانیشم بوو کە من ئێستا نایڵم لەوانەیە زۆر کەس بڵێ ئا چۆتە ئەوروپا و ئێستا باسی ئەوە دەکەم پێشتریش باسم کردووە و ینی ئاواتم دەخواست تازە ڕۆی شتەکە ینی من هیچ کات ئامادە نەبوو بۆ ڕۆیشتن و هیچ کات لە ژیانمدا لەگەڵ کەسە نزیکەکانم ڕەفیقەکانم ڕۆژێک لە ڕۆژان بیرم نەکردوێتەوە من بڕۆمە دەرەوە بەڵێ بەسەوە بوو شوم کرد مێردەکەم ڕۆژهڵاتی بوو ئەوانیش لە زروفەکی ناسک دەژیان لێرە ئیتر من کە بە خاڵمم گوو باوکم نەما بۆ ئەو کاتە وتم خاڵە من ناڕۆم لەگەڵی پێکەنی وتی بۆ تێدەگەی شوکردن چییە یعنی ئەو کاتەی ویستت بچی و کاتەی ویستت وتی نا تۆ ئیلتیزامەکەت هەیە و دەبێ بڕۆی لەگەڵی و سەختێکی زۆر زۆریشم دی بەڕاستی پێویستە بە هەناسەیەک بە دائیمەن دڵی خۆم بۆی خۆش دەکردم گو کەم بچمە ئەوروپا دەڕۆم سینەما دەخوێنم ینی هەستم دەکرد شتەکان زۆر زۆر ئاسانە بەڵام زۆر زۆر لەوەی قورستر بوو کە من هەستم پێ دەکرد هەرچە من لەوێ دەرسم خوێن پێ ساڵ پیتاگوگیم خوێن ئیشکردن لەسەر جەستەی مناڵ کە ئامادەی دەکەی یعنی بۆ کاری هوەری بەڵام ینی شتاکە شت لە ئەوروپا کە زۆر دڵی خۆش بووم ئەوە بوو کە من توانیم ئەو خوێندنە بخوێنم ئەگەر نا دەمردم توکی تاکە گەڕایتەوە دنیاکەی خۆت یعنی ینی تو گەڕایتە تۆ ئەو ژیان و ئەو سەدا سەد دنیاکەی خۆشم نەبوو بەس نزیکی دنیاکەی خۆم بوو هونەر بوو یعنی بەڕاستی و دوای ئەوەش کە ئەو کچە جوانم بوو ئیتر تەواو ینی شوێنم خۆشویست کە ڕۆحەکی دامێ لەوێ. بۆچی کەمتر لەسەر شانۆ ئەو بینین ئێستا؟ بۆ چریکە گیان لەبەر ئەوەی کاری شانۆیی کەمە لەبەر ئەوەی ینی شوێنە ینی زەحمەتیشی تێدایە بۆ نمونە ئەمن کە دێمەوە لە هەولێر دەژیم بەداخەوە زۆر بەداخەوە لە هەولێر هەر ئێستا شتەک نییە ناوی شانۆ بێ ئەنی من زۆر پێم ناخۆشە لە سلێمانیش کاری شانۆیی هەر کەمە لەو حدەی کە هەیە بەڕاستی و بە حکمی ئەوەی کاری شانۆش پێویستی بە کاتی زیاتر هەیە مانەوەی زیاتر هەیە هەرچەند بەڕاست هەر هیچ پرۆژەیەکیش نەهاتۆتە پێش کردت تۆ شانۆ کەی بوو چوار ساڵ پێش ئێستا لە ئەوەی ڕۆژی بەرانگەر بوونەوەی توندی تیژی ژنان ئەو بوو گروپەک بووین کارێکی سەر ئەوەمان کرد شەقام هەستەکەی کاری سەر شەقام قورس و ئیزعاجە بۆ بۆ ئێمەی کورد کە لە کوردستانە عرزەکەی مەسەرەن جاری وایە لەسەر شەقام عرزەکەی خەڵکێک وەستاوە لەوانەیە تعلیقێک کۆمنتێک با ئیزعاج بکات ئایا ئەمە ڕوو ڕووی ناوە بڕوا دەکەم زۆر جار کاری سەر شەقام بە کاری شانۆی نابینم چکی شانۆ زۆر لە بۆ من گەورەترە بە هەموو تەواوکەرەکەی ژوایە ئەو ئەو ستەیجە من هەنێک لەو شانۆگەرانیش کە دیوارەکە ئەشکێنن یەنە لای بینەر من پێم خۆش نییە ئەوە حەزم لێیە من دانیشم ئەو خەیاڵەی کە لە مناڵیەوە هەتا ئێستا هەمە کە عاشقی شتێکم شاشە بێ شانۆ بێ شتێک بێ سێریکەم زۆر زۆر خۆشە هەر ئەتوو لە ناو تەقسەکدای ئەتوو بۆ چەندان مانگ خۆت بۆ کارەکتەرەک حازر دەکەی دەچێ ناو ئەو کارەکتەرە ڕۆحی ئەو کارەکتەرە زۆر جا بەرکەوتنەکەشت لە چیرۆکەکەدایە لەگەڵ تۆ چکی تۆ بەیەکەوە ئێمە چیرۆکەکە دەکەین کەسی سێم کە دێتە ناوێ غەریب یعنی بۆت غەریبە ینی من هیچ وەخت بیرم نەکردوتەوە کە کارێک بکەم کاری سەر شەقام بێ بەڵام ئەو کاتە ئەوە بوو بۆ بەرەنگار بوونەوەی تونند و تیژی دژی ژنان ئەتو دەبواە شتێک بکەی ئێستا ئەتوو بە ئاسانی ناتوانانی خەڵک بێنیە شان خۆشیشە شتە جیاوازەکان بیرمان کردەوە کە بچینە ناو خەڵک ئازارەکانی ژن پیشاندەین ڕاستە تێدەگەی هاوار بکەین بڵین ژن ئەوە ئازارەکانیەتی ئێوە کە خوشک و برا و باوکی ژنانن دەبێت چۆن بن چ کەس زۆر نزیکە لە ڕۆحتان ینی کارێک بوو ئەم ناتوام هەروەکو شانۆگەریش حسابی هەرچەند ئا هەرچەند لە تونس عرزمان کرد لە میسر عرزمان کرد یعنی یەکێک بوو لەوەی کە ئێمە مەسرحیەکەمان نارد ئەم چاوەڕێ نەبووم کە زۆر وا بە سەریعی جوابی بۆ بێتەوە و لەوێش خەڵکەکی زۆر بەدڵی بوو بەڵام ینی ئەوە ئاخر ئاسانتریشە بردنەوەی بۆ دەرەوە لە برەوە دیکۆرێکی واتان نییە شانۆگەرێکە گوزارشتە لە کەسایەتەکان و تاقیکردنەوەی شتی تازەش خۆشە هەمیشە لەوانەیە من شێوە شێوە نواندنێک هەبێت تا ئێستا بەری نەکەوتم. تاقی ئەەکەمەوە پێم خۆشە بێ دووبارەیەکی تۆ پێت خۆش نابێت دووبارەی ناکەیتەوە لە بەرەوە لەم لەم حاڵەتانە زۆر زۆر خۆش ئەو ژیان تەجروبەیە هەر تەجروبەکی تازە ینی دێتە سەر مێژووی تو مێژوو هونەری تو ڕاستە یەکەم بەرکەوتنمان وابزانم درامای غوربەت بوو من دۆنیە درامای غوربەت چەنەم کاری تۆ بوو بەردەم کامێرا ئەمن درامای غوربەت یەکەم کارم یەکەم کارم یەکەم جار بوو بەرامبەر یعنی کامێرا بیریشتە ئەو کاتە کە درامای غوربەت ئیشمان تیا کردوک و ئێستا production دەوڵەمەند نەبوو مەسەلەن پشتی کامێرا و بەردەم کامێرا تقریبا من مساعد مخریج بووم ئەکتەر بوو کاک سیروان art director بوو ئەکتەر بوو پشتی کامێرا بە هەمووی پێنج کەس شەش کەس بووین. شوێنەکەشمان گەرم بوو لە سەرماکەیە سارد بوو زۆر زۆر بەڵام زۆر زۆر خۆشحاڵ بووم یەکسەر کە یەکەم جار بەرکەوتنم هەبوو لەگەڵ تۆیا بە زمانە شیرینەکەت و بە باوەشەکەت و بە قسە خۆشەکانت یەکسەر هەستم کرد کەسێکی جوان ڕۆحجان جا من زۆر زۆر باشم لە ناسینی خەڵکە لەوەی کە کە زوو خەڵک ئەی ناسم یعنی جاری وایە کەسەکە بە ساق و بە قوربان تەبێ باوەش پیاکە بەس وانە دیوێکی تری هەیە جاری واش هەیە یەکسەر هەست بە پاکێت کەسەکە بەڕاستی هەر چریکە وایە کەسە زۆر کەس هەیە لە ژیانتدا خۆی بە ساقە و بە قوربان و قسەی خۆش ئەتوو بە جاری وایە یەکسەر ڕوحەن هەست بەو کەسە دەکەی ڕاستە لەوانەیە کۆنتاکتی شت نەبێت لەگەڵی لە دوورەوە خۆشت دەوێ ڕاستە بەڵام کە دێتە پێش دەڵی وای چۆن ئیحساسم منی ژوام لەوانم کە دەڵێم ئیحساسم هیچ قەت درۆم لەگەڵ ناکە من کە تۆم بینی لە زۆر شوێنیش باسم کردووە بێجگە لەوەی کچێکی جوانی منداڵی ئەکتیڤی ئیشکەر لەوێ زۆر زۆر بە احترام بووی زۆر بە ئەدەب بووی قەت بیرم ناچێ کە لەگەڵ من چەند بە جوانی ڕفتارت دەکرد لەگەڵ دادە ژیان ژیان ئیبراهیم لەگەڵ سەمی ئەخان یعنی دەمدی لەگەڵ گەنجەکانی کە وەکو مناڵت لێ دەهاتەوە لەگەڵ ئەوان یاری دەکرد بەس کاتێک دەهاتێ لای ئێمە بە احترامەکی زۆرەوە ئەوە بەڕاستی ئەوەیە بۆ من کە کارتان لەگەڵ کەم چ تۆ چ دادە ژیان چ خات و سەمیعا بەڵام لێتانەوە فێربووین هەمیشە خۆشە مەسەلەن تۆ هەنگاوەنی بەرە و شوێنێک کەسێکی تر هەیە کە پێش تۆ کاری کردو ئەوەی کردووە اینجا ئەگەر باسێکی کورتەی دراماکە بکەین کەسایەتەکەی تۆ دوو دیوی هەبوو لە غوربەتا بە کورتی باسی بکەین بری زمانێک ڕۆی بەسەریا بەڵام تازە تازە بۆ خەڵک دووبارە سەیری کردەوە ئەو کەسایەتی بۆ تۆ کە یەکەم جارتە بەر کامێرە ئەکەویت و کەسێکە لە ڕووی دەرونیەوە دوو کارەکتەر ئەگۆڕێت لە کەسێکی خراپ و جانانەوە ئەبێتەوە بە کەسێکی باش بۆ تۆ چۆن بوو؟ طبعا یەکەم جار بۆم سەخت بوو هەرچەند من بڕوا دەکەم زۆربەی کارکتەرەکان زۆربەی خەڵکەکان دوو دیویان هەیە بەڵام ئایا کام دیوە زاڵترە بەسەر کام دیوە ئێمە زۆر جار حەز بە فزولی دەکەین حەزەکەین شتەکان بزانین لەگەڵ ئەوەیدا ینی خۆمان بەوە دادەنین نامانێ و حەقی کەسمان نییە بەس لە یەک کاتدا حەزەکە هەندێک شت هەیە بیزانی یا تووڕە دەبی بەڵام دائیمەن دیوەک زۆر زاڵترە بەسەر دیوەکەی تردا ئەمن یەکەم جار بۆ من کامێرە هەر زۆر زۆر ینی ئەم سوپاسی سالار دەکەم بەڕاستی یەکەم جار ئەتمۆسفێرەکەی ئەوێ لەگەڵ ئەو گەنجانە و زۆر کەسم نەدەناسی قورسە لە دوای 20 ساڵ یەکسەر هاتمە بەردەمی کامێرایەک ئەو سیقە گەورەم بەخۆم نەبوو ئایا دەتوانم یان نا بیرم کردەوە بەرەمبەر کامیرە قچ دەکات تەجروبەکە دەیکەم سەرکەوتوو بم سەرکەوتوم سەرکەوتو نەبم واز وازی لێ دەێنم بەڵام ئەو دوو کارکتەری کە تو باست کرد هەردووکیان زۆر ئەوەی دەدامێ یعنی خۆش بوو لەلام تێدەگەی دەمویست باڵان سەگڕاگرم هەردووکی وەکو یەک بێ بۆیە ینی کارکتەری پەری لە سەرەتاداوە کارکتەرێکی فزوڵی بەڵام ئەوش ئەو دیوەی تێدا بوو بۆ وای لێ هات بوو خۆی ئینسان لە بوونیدا زۆر شت هەیە تەسیری تێدەکا بۆ ئەو ڕێگایانەی دەبا هەر ئەوەی کە دەیویست بەو کوڕە بگا و ئیتر نامەوێت زۆر باسی ئەوە کارەکەش زۆر جوان بوو و شوێنەکەش زۆر جوان بەڕاستی وا بوو ببینە سەر درامای ئادیابین ئایا ئەم درامایە چی بەخشی بە تۆ چ هەستێکی بەخش چ چ گۆڕانکاریەکی کرد لە ژیانتا لە ژیانی هونەریتا ئەو درامایە وەکو ئەکتەر توانایەکی کەی دامێ هەستم کرد لە نواندندا ڕاستە نواندن گۆڕینی کارەکتەرەکانە بەڵام لە ئەدیابینی یەکدا توانیم بە با بڵێ بە لەهجەی یا بە زاراوەی هەولێری تەمسیل بکەم ڕاست یعنی ئەوە شتێک بوو بۆ خۆم شانازیم پێوە دەکرد و دڵم پێی خۆش بوو ڕاست بەڕاستی یعنی هەستم دەکرد خطوەک لە ئیشەکانی کەم فەرق دەکا دوای ئەوە ئیشێکی مێژوویی بوو بەڕاستی ڕاستە مێژوو بەو هەموو گەورەیەی نا بەڵام ئەوەندەی کە ئێمە ئیشمان تێ دەکرد وای لێ کردم کە ینی زۆر شت فێر بم کە حەسەن بەڕاستی لەبەر ئەوەی هەر بۆ خۆشی دەرهێنەرێکی زۆر لەسەر خۆ بەبێ تووڕە بوون کات دەدا ینی وای لێکردم کە من زۆر زۆر شت فێر بم وەکو لایەنی هونەری خۆشمان باسمان کردو پێکەوە کە بەڕاستی جێی شانازیە و درامایە زۆر زۆر جوانە زۆر خۆش بوو سیرکردنی بە تایبەتی season ی دووی هەموو شتانەی کە تیای بوو بۆ چرکەیەکیش وای لێ ناکردی بڵێ okay بە ئەمە لە کیس خۆم بەم بچم ئەوە بکەم دا ئەنیشتی بە دیاریەوە هەڵبەتە بە نواندنی جوان ئەمە دروست دەبێت بە ئیخراجە جوانەکەی کاک حەسەن ئەمە دروست بووە جێ زۆر زۆر دەستخۆشی و شانازیە بەڕاستی و جەنابیش ئەستێرەی بەڕاستی نواندنەکەی تۆ ئێمە لێوی فێربووین ئەوە نیتر عاشقی هونەر بووم ئەزام قورسە بۆ ئەکتەرێک لە ڕۆڵێکە مەسەلەن بە دەوری پیر و بە دەوری تەمەنی خۆی نواندن کە و بۆ ئێمەش قورسە جارێ بەوەی کە بڵین کارکتەرێک من دوو کارکتەرم هەیە بەرامبەر خۆم تەمسیلەکەم بوونیشی نیە لە شانۆدا طبعا ئەوە هەبووە من زۆر جار لە شانۆ نامەیەکدا توانیومە دەوری دوو کارکتەر ببینم بەس ئەو کارکتەرانە بە حکمی ئەوەی لە شانۆدا تو چەندان مانگ پرۆڤەی لەگەڵ دەکەی بەڵام لە درامادا زۆر جار کە دەچێ ناو کارکتەرەکان و بەسەری دێ دەر دەچە کارکتەرێکیکە زۆر زەحمەتە بەس من لە سەداسەد لەگەڵ ئەوەم تۆ کە ئەستێرەکی زۆر جوان و ئەکتەرێکی زۆر باشی و ناڵم بەرامبەرمی و ینی بەڕاستی پێویست ناکە و مجاملە نییە و چەندان ئەکتەری زۆر جوانی گەنجی بەتوانامان هەیە کە پێویستە لە کاری باشدا دەرکەون بەدڵنیایەوە هەر ئەکتەر لە کاردا دەتوانێت دەرکەوێت لە کارەکتەردا دەتوانێت خۆی پیشاندا ئەتوو ئیشەک بێ کە هیچ ینی لە درامایەکدا لە شانۆیەکدا کە مەزمونەکی نەبێ کە فکرێکی فەلسەفی نەبێ کارەکتەرەکە نەتوانێ بۆ دی نەبێ خۆی تێدا پیشاندا طبعا ناتوانێت جا بۆیە ئەمن دەڵم ئێمە کارکتەر ئەکتەری زۆر زۆر باشمان هەیە بەس ئەوە پێویستە بکەونە بەردەمی دەرهێنەری باش و بکەونە ناو ئیشی باشیشەوە بەڕاستی ئەدیابین بۆ من تەجروبەکی زۆر گەورە بوو ڕاستە من تەمەنەکەم لە هونەردا بردووە بەڵام ئەو تەجروبانەش زۆر شتی فێر کردوم کە بۆ من ینی وەکو کەنزێک دەمێنێتەوە ڕاستە ینی هەتاکو لە گۆڕینی کارکتەر کوڕ لەو هەموو سروشتە جوانەی کە دەڕۆی لەو هەموو لەو هەموو هیلاکی دەی چێژی ئیتر تەلار لەو ڕۆژانە باسی کرد قەڵای هەولێر بابا ئەمە چەند ساڵە لەو کوردستانەی قەڵ ئەوەنە تێر نەبووین لە قەڵای هەولێر بەو جوانیەی کارەکتەری جوان گەنجی جوان کەسی هوەری جوان زۆر جار ئەتو لەو کارە لەو کارانەدا خەڵکانێک دەناسی هەر ناسینی ئەو خەڵکانە بەسە لەوەی بزانی کە ئەتو هەنگاوەکرد ناوە لە کاری زۆر ڕاستە هەڵبەتە تەلارگیانیش ئێمە پێکەوە چاوپێکەوتنمان کرد بەڵام لێرۆ حەزەکەم زۆر زۆر دەستخۆشی لێ بکەم هەرو کات ئاماژەم پێیا خۆشم لە لای خۆم دامنا ڕێک ئەو شتێک کە تۆ ئیڵیت لە سەتا سە تەواوە نواندنێکی زۆر زۆر جوانی کردەلار دەقا و دەق بەر ڕۆحەکەوێتەوە نواندنەکەی و ئەوەی تۆش بە هەمان شێوە و ناشتوانی بە شتێک بڵیت زۆر باشە زۆر جوانە گەر وانە بێت لەوانەیە مەسەلەن من لەو کەسانم کە بیر و بۆچوونی خۆم بەرامبەر ئیشەکان زۆر ناڵێم بڵم ڕێ بە خۆم نایم بم بەڕێ نیشاندەری هەنێک کەس هەوو هەر کەسە و بیر و بۆچوونی خۆیەتی درامایەکەکە لەم شێوە ئارەزوی خۆیەتی تۆش دەتوانی درامایەکی تر بە هەمان شێوە بکەیت بەڵام ئەم لە ئێستاە کە سۆشیال میدیا زۆر زۆر بەخوەتە و کە ئیشێکەکەیت بەرتەکەوێتەوە خەڵکەکان ئەگەر بە کورتی باسی ئەوە بکەین تا چەند خۆشەویستی هاوڕێکانت بۆ دەرکەوت لەم درامایە و تا چەند نادڵسۆزی هەنێک کەسەکە بۆ دەرکەوت پرسیارەکە زۆر زۆر جوانە. ئەمن یەک شت دەڵێم من کاتێک هونەر دەکەم کە شانۆ دەکەم ئەوە بۆ کەسانێکی زۆر تایبەتە بۆیە ئەو کەسانە کە دێنە شانۆ زەحمەت دەکێشن و مەبەستیانە بێنە شانۆ و هەموو بۆچوونێکی ئەوان بۆ من جێگەی سەرنجە و لەسەری ڕادەوستم و ڕاست بۆم گرنگە ڕاستە بەڵام من کە کارێکی دراما دەکەم بۆ من کە بەرکەوتە بەر خەڵک دەکەوم لە دەرێ ئەو خەڵکە جوانە سادەی کە من ئیش بۆ ئەو دەکەم ئەوەندەی بۆچوونی ئەوان و ئیحساسی ئەوان و چەند من دەبینەوە لەو شخصێتە ئەوە بۆ من لە هەر هەموو شتێک جوان ڕاستە بەڕاستی ئەمن لەگەڵ زۆربەی زۆرم بۆ ڕەفیقەکانم کە زۆر جار یەک حەقیشیان دەدەمێ بەڵام بە حکمی ئەوەی لە وڵاتی ئێمە کاری هوەری کەمە ئەمن چەند حەز دەکەم بۆ خۆم کار بکەم حەز دەکەم ڕەفیقەکەشم ئەوەنە کار بکە بەڵام لەوانەیە لە کارێکدا ئەو هەڵبژێردێ من هەڵنەبژێردرێ ڕاستە بەڵام چەند جوانە ئەتوو بە دڵسۆزیەوە بڵێ ئافرین ئیشەکەت یعنی و چاوەڕێ ناکەم کەس حەقی کەس ناخوات. کەس حەقی کەس ناخوا بڕوا بکە ئەتوو ئەگەر ئەم پێ دڵم من دوای ده ساڵ 20 ساڵ هاتمە بەردەمی کامێرا ڕاستە هیچ پێویست ناکە ئیوا هەیە لەو 20 ساڵیدا هەموو ڕۆژێک لە بەردەمی کامێرایە بەڵام ناگاتە ئەوەی کە ئەتوو دەیگەیەی ئەتوو فرسەتەکان خۆتی چەند بڕوات پێیەتی چەند خۆت ماندوو دەکەی چەند دەچێ ناو کارەکتەرەکە چەند بۆ خەڵکی ئاسایی ئیش دەکەی ڕاستە دراما یعنی ئەتوو دەچێتە هەموو ماڵک ئیتر ئەمن یەکێک کە پیاوەکی پیر لەسەر جادەی دەمبینێ یا ژنێک یا باوەشم پێدا دەکا ئیتر ئەوە بۆ من هەمووی و وەکو وتیشت ئەم زۆر بی لە ڕەفیقەکانم زۆر هاوڕێم هەیە یعنی چاوەڕێ بووم بڵێن خەرمان ئا من یەک شت کە زۆر زۆر پێم ناخۆش بوو ئەزیەتی دام و پێشم خۆش نییە یعنی بەڵام دەیڵێم زۆربەی زۆریان کە دەگەیشتە بەردەمم بۆ ئەوەی هیچ قسە نەکەن دایان و دراماکەمان نەبینیوە ڕاست ینی من سەیرم پێدێت تۆ خۆت بە شانۆکار دادەنێی تۆ خۆت بە هوەرمەند دادەنی خۆت بە ئەکتەر دادەنێ ئەی ئەتوو ئیشت چی ئەگە درامایەک نەبینی کاکە بیبینە خاڵی لاوازی بڵێ خاڵی بەقوەتی بڵێ ئەمن ناڵم ئەو کارانی ئەمن کردومە لە قیمەدایە کە ئەژڵە نەمبینیۆ ناخۆشترە لەوەی کە بڵێ بەدڵم نەبووە ئەو خۆی باە دەتوانی زۆر زۆر بڵێ وڵی خەرماگیان من تو بە دڵم نەبووە ڕێی خۆیەتی دە کەس دەڵێ بەدڵم بووە 20 کەس دەڵێ بەدڵم نەبووە ئەتو دەبێ زۆر بە گەورەی و زۆر بە بەڕوحەکی هوەریانەوە وەریگری بەڵام کە دەگاتە بەردەمت دەڵێ وەڵا نەمبینیوە ڕاستە ئەخر بڕوا ناکەم کە نەیبینی بێ من دڵنیایی من داوای لێبوردن دەکەم زۆر زۆر بەس ئەوەی کە دەڵێ نەمبینیوە ئەم دەڵم پێ دەکەنم چکەی بڕوا ناکەم کە نەیبینی بێ ڕاست بەڵام زۆر زۆر دڵم پێخۆشرە کە بڵێ ئیتر بەدڵم نەبووە ڕاستەکەی لە کاتی مەوزوعی شۆڕش و کورد و ئەمانەیە من دیارێکم بۆی ناوی بیرم چوو بدەمێ ئەی بە قوربان ئەم مێخەکە جوانە یەخوا دەستت خۆش بێ زۆر زۆر سوپاس چریکە گیان ئەو کات بیرم نەبوو ئەمە مێخەکە و ئاوا چنراوە پێوەی لەگەڵ لەکانە ڕێکەی بدەمێ لە وەڵی بەرنامەکە بمدەی بەس قەینات مهم تەواو نەبوو و جوانیشە لەگەڵی یاخوا پیرۆز بێ من زۆر زۆر خۆشحاڵ بووم خەروان گیانم شەو لە لای من میوان بی شانازیەکەم کە لەگەڵ جەنابتا دانیشتوم ئێمە لە کۆتایی بەرنمەکەیە میوانەکان پەیامێکیان هەیە ڕاستەوخۆ ئەتوانن بەرامبەر کامێراکە پەیامەکەیان بگەێنن ئێستا کامێراکە هی پەیامەکە بۆ چ بێ بۆ هەر کەسێک بۆ هەر لایەنێک یاخود بۆ کچەکەتە یاخود بۆ لایەنێکی بە ئارەزوی خۆت من لێرەوە سوپاسی یەک بە یەکی ئەو کەسانە دەکەم کە لەو درامەی کۆتاییدا پیرۆزبای و دەستخۆشیان بۆ نرد بووم لەوانەیە بە هەر زروفەک لەبەر ئەوەی زۆر زۆر بوو نەمتوانیوە یەک یەک جواب دەمەوە یەک یەک چاوتان ماجەکەم سوپاسی ئەو کاتە دەکەم ئەو کاتە بە نرخەی خۆتان کە لە خۆتان خۆش بوون و بە دیار ئەو درامایەوە دانیشتن کە دڵنیام زۆر کەس لەوانەی کەس و کاری خۆ من دەڵێن خەرمان ئەم لەبەر تو تەلار دانیشتم بۆیە ئەوە بەڕاستی جێگای ئەوەیە ئەم پێتان بڵم من سوپاستان دەکەم سوپاسیش کەمە بۆ ئەوی کەنگۆ بۆ ڕۆح و بۆ میهرەبانیەوە بۆ ماوەی یەک مانگ لەگەڵما ئاوێتە بوون. ئیتر خۆشەویستیم بۆ هەر کەسێک لێرە کە سەیری بەرنامەی چریکە دەکا زۆر سپاس و زۆر زۆریش یعنی کۆمنتی باشم بۆ هاتۆتەوە کە بەرنمەکەی زۆر سەرکەوتووە و بەڕاستی دەستخۆشی لێ دەکەم چاوی یەکە یەکەتان ماچ دەکەم. خەرمانگیان دووبارە بە خێرات بە قوربانی ئەو دڵت حاڵ بووم زۆر زۆر گەورە کردم. بڕوا دەکەی ئەگەر چوار سەعاتی کەش لەگەڵت بام ئەمن زۆر زۆر حەزم دەکرد و ینی لەو ڕۆژانە برادەرێک پێی وتم تی بڕۆ بەرنمەکەی چریکە لەوێ بەتاڵت دەکا زۆر زۆر ئازیزانم هەفتەی داهاتوو لەگەڵ ئەزیزێک و هونەرمەندێکی تر پێتان شاد دەبمەوە شەوتان شاد.